لا لواء حفتم لفوجي دوما لتشي بعشقي دوز أو دوزار بن داربم أتاي ساكس كاور لمن ندايت هادوك صوم لا تزاين يستسلم على كتيمة كاس نعلم حالته شيء مام حەسەن یەکێک لە پێشمەرگەکانی لیوای حوتی فەوجی دووی یەکەی حەفتای هێزە هاوبەشەکانە. ئەو پێشمەرگەی بۆ ئازادی کوردستان لەگەڵ برا پێشمەرگەکانی لە سەنگەرەکانی بەرگری لە کوردستان دژی چەکدارانی داعش زەنگاو دوو جار بریندار دەبێت و بەو هۆیەوە بینایی چاوەکانی لەدەست دەدات. وەک خۆی دەڵێت دوای لەدەستدانی چاوەکانی هیچ بەرپرسێکی وەزارەتی پێشمەرگە بەهانایەوە نەهاتووە و چارەسەریان نەکردووە. کەچی دەڵێت بە نەشتەرگەری چارەسەری چاوەکانی دەکرێت. کە من ناوم حەسەن خدرحسەنە لە لیوای حەفتم لە فەوجی دووما لە چیای بەعشقی ئەوە دووزار بریندار بووم هەتا ئێستا کەسێک هاوڕی لە من نەدایتەوە. جاری یەکەم لە ڕەبیعی بریندار بووم، جاری دووەم هاتم لە نەقل لیوای لە لیوای هەژم لە لیوای حەفت نەقل بریندار بووم کە لە چیای بەعشقی بریندار بووم. چوومە تونێرەکان لە تونێرەکان خۆیان تەقاندەوە کە خۆیان تەقاندەوە ئێمەیان فڕەدا خۆی ڕحم کرد دە شاخی نەچوین یانی پارچە پارچە بین وەشی گەڵی عەلی بەک ئەو هەم لێ هات تێگەی ئێستاش بریندار بووین کە تیمەوە ماڵەیە کەس هاوڕێی لێ نەدایمەوە کەسە کاوکاری نەکردیمە. هەردووک چاوەکانیشم لەدەست داینە. ئێستاش داواکارم کە چاوەکانم ئەمەلیات بکرێن پەنا بەخوای چاکە بیتەوە. مام حەسەن سەرەڕای لەدەستدانی بینایی چاوەکانی لە پێناوی خاچی نیشتیمان لە خانووی کرێدایە و خاوەنی حەوت سەرخێزانە و دەڵێت لە توانام نییە نەشتەرگەری بۆ چاوەکانم بکەم. هەردوو چاوم لەدەستداینە، بەڵام ئێستاش ئەڵێن ئەو چاوانە چاکە بنەوە فەحش و شتوارم کردیە هیچ کەسەکە بڕێنێ نەدایمەوە کە ئێستاش چارەسەرەکرێتن گە بڵێ چارەسەر نەکرێ چارەسەرکرێت و ئەمەلیاتی چاوم چاوم چابنەوە. ئەو چاوم ئیڕاستەم بەعاستەم زۆر زۆر ئاوی تێدایە، گوتیان ئاوی تێدا و ئاوی سپی تێدایە و خوینی تێگەڕایە. هەردوو چاوەکانیشم ئەمەلیاتکەن چاکە بن. چارەسەر نەکردن و ئاور لێنەدانەوە لەلایەن وەزارەتی پێشمەرگە بێباچی ئەو بەرپرسانە پیشان دەدات بەرامبەر پارێزەرانی خاچی کوردستان کەوا گیانی خۆیان لە پێناو ئازادی نیشتیمان بەخت کرد. کەچی دوای کۆتایی هاتنی جەنگ بەرپرسان بیریان چۆتەوە کەوا ئەو پێشمەرگەیە لە پێناوی خاک و نیشتیمان وای بەسەر هات، بۆیە پشتگوێخستنی و چارەسەر نەکردنی تاوانێکە بەرامبەر مام حەسەن و هاوشێوەکانی ئەو. وڵای داوە کارێکم لە حکوومەت هەیە کە بێتن چاوەکی بۆ ماڵە فەقیر فەقارەتەکان دابخشین بە بریندارەکان دابخشینی تنکە یارمەتێکی باشی ئەمدات. مام حەسەن یەکێکە لەو هەزاران پێشمەرگانەی کەوا بریندار بووە لە شەڕی داعش و کەوتۆتە ماڵەوە و کەم ئەندام بووە، بەڵام تاوەکو ئێستا هیچ بەرپرسێک ئاوڕی لێ نەداوەتەوە. داواکاری سەرەکی مام حەسەن ئەوەیە کەوا وەزارەتی پێشمەرگە بەهانایەوە بێت و بینایی بۆ چاوەکانیان بجێڕنەوە. ئازادۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.